بەڕێزان بەردەوامە بین تا میوانەکەمان ئامادابێ هەندێک زانیاری بڵێن لەسەر وەفدی کە دوێنێ لە بەغدا لەگەڵ وەزیری دارایی عێراقدا کۆبوونەوە. زانیاری update ەکان ئەوەی وەکو دەڵێ لە دەمی ئەم ئۆنا لە نێو وەفدەکەوە پێتان بڵێم وەفدەکە لەسەر 120 ملیارەکە ڕێک نەکەوتن وەفدەکە لەسەر هەندێک لە خاڵەکانی پەیوەست بە ئەسیکۆدا لەگەڵ حکومەتی عێراقیدا ڕێککەوتوون. یانی بۆ دوو پرس و نا مەسیکۆدا ئەم 120 ملیارەکە و مەسەلەی مووچە. لەسەر مەسەلەی مووچە لەسەر چی ڕێکنەکەوتوون؟ ئەمان داوایان کردووە وتویانە 120 ملیارمان نییە بیدەین، هەر 50 ملیارمان هەیە توانین بیدەین، ئەویش ئاوها بە پەلە و بە خێرایی نا. حکومەتی عێراقیش وتوێتی ئێمە 120 ملیار دینار بە پێی ڕێککەوتنی لە نێوانماندایە ئەبێ 120 ملیار دینار بدەن ئەگەر بۆتان نادرێ ئێمە بە سیستەمی ئەوەی مەقاسە یان لێبڕین هەر شتێکی ناو بنین کۆی موچەکە بۆ نمونە تریلیۆنێک دینارە مانگانە کەم و زیادێکەکە بەوەی گۆڕانکاری لە موچەوە لەو تریلیۆنە دینارە 120ەکەی لێ بڕین ئێوە خۆتان دوایی تەکمیلەی کەنەوە. ئێ ئەمە حکومەتی هەرێمی کوردستان دەڵێ مە با گرانی لەسەر من دروست دەکا ئێوە هەموو 25 ی مانگێک موچە دەنێرن ئێمە ئیحراز دەکەن ئەبێ ئێمە موچەیە دابەش کەین جا تۆ سەیر کە دەڵێ ئێمە دەبێ موچەیە دابەش کەین کێوە نارتان ئێمە ناتوانین هەڵیگرین تا داهات کۆبێتەوە ناچارین 120 ملیار دیناری بخەینە سەر بۆی موچە دابەشکەین ئەم 120 ملیار دینارەمان بۆ کۆ نابێتەوە بۆیە داواتان لێکەین یەکەم 120 ملیارەکە کەم کەنەوە ئێمە و پارێمان بۆ نادرێت دوام بەمە قاسە لێی مەبڕن تا ئێمە داهات دەنێرین ئێوە موچەکەم مەنێرن بۆی کە ینی وەکو دەڵێ تۆزە خۆیان کۆ بکەنەوە و ئەو کاتەی تر 35 ڕۆژ جارێ چل ڕۆژ جارێ ینی خۆمان دەزای حکومەت ئێرە مەندێ جارە مودانە تاخیر دەکا داهاتی ناوخۆ دەنێرێ لەبەر ئەوە لەسەر ئەمە ڕێک نەکەوتون بەغدا دەڵێ من موچەکە دەنێرم و لی دەبڕم و ئێوە خۆتان 120 ملیارەکە تەرتیب بکەن. لەسەر ئەسیکۆدا لە هەندێک خاڵ و بڕگەدا ڕێککەوتوون، گەشتوونەتە ڕێککەوتن، بەڵام لەوەشدا لە هەندێک خاڵ هێشتا لێکتێگەیشتنی زیاتر ماوە. جا وەکو دەڵێ ئەو واڵانی بڵاو دەکرێنەوە لەبارەی مووچەوە، ڕاستە بەغدا وتوێتی دەینێرم، بەڵام ئەگەر هەرێمی کوردستان هەندێک عەرقەلە دروست بکا، مەسەلەن لە نەوتەکە، ئەو نەوتەی کە ئەبێ بنێررێتە دەرەوە، یان لە پێدانی ئەو 50 ملیار دینارە بە بەغدا، درەنگکەوتنی یان لیستەکان تۆزێ درەنگەوە بکە، ئەمە کێشە دروست دەکا. باشە ینی زانیاریەکیش هەیە من هەمیشە حەز ناکەم یانی زانیاری ناخۆش و پەیوەست بە مووچەوانە لە دەمی من بڵاو بێتەوە بۆیە باسی ناکەم پەیوەستە بە بیرکردنەوەی حکومەت هەرێمی کوردستان دیسانەوە لەوەی کە ڕەنگە بڕێکی کەم لە مووچەی فەرمانبەران لێبڕینی بۆ دروست بکاتەوە هیوادارین بیر لەو خاڵە هەرگیز نەکەنەوە. بەڕێزان لەگەڵ میوانەکەمان گفتوگۆ دەکەین لەبارەی هەوڵەکانی زەیدی بۆ دەستبەسەرداگرتنی پارەی گەندەڵکاران. میوانەکەمان زۆر بەڕێز مامۆستا ئوسامە جەمیل پەرلەمانتاری پێشووی عێراق. مامۆستا سڵاوت لێ بێم کاتت باش سپاس بۆ بەشداریکردنت لەگەڵمان. مامۆستا ئەوەی لە عێراق ڕوویدا چییە بە بڕواییەوە؟ جۆرێکە لە شۆ و نمایش یا نا بە فعلی بەرەنگاری گەندەڵکاران دەبنەوە؟ بەناوی خوای بەخشندەی میهرەبان زۆر سوپاس کاک ڕانکۆ. دوای ئەو گۆڕانکاریانەی کەوا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕوویدا بە تایبەتی ئەوەی ئەو شەڕە گەورەی لە نێوان ئێران و ئەمریکا ڕوویدا ئەمریکا ئێستا هەموو هەوڵەکانی خۆی خستۆتە کار بۆ ئەوەی دەستی ئێران لە ناوچەکە ئەگەر نەشبڕێ زۆر کورت بکاتەوە. لە سوریاوە دەستی پێکرد چەند یەک دوو ساڵ پێش ئێستا گەیشتە لوبنان خەریکەوا لە لوبنانیش دوێنێ پێرێکەوە حکوومەتی لوبنانی و ئیسرائیلی ڕێکەوتننامەیەکیان ئیمزا کردی ئەگەر ئەو ڕێکەوتننامە جێبەجێ بکرێت بە تەواوی دەستی ئێران دەبڕێ و بە تەواوی حیزبوڵڵاش پەکی دەکەوێ. ئەوەی ماوەتەوە ئێستا عێراقە. عێراق بە حوکمی ئەوەی جیاوازە لە سوریا و لە لوبنان خاوەن نەوتێکی زۆرە، پارەیەکی زۆرە، سەرمایەیەکی یەجگار زۆری هەیە لە داهات. ئەمریکا چەندین ساڵە گومانەکانی وا خستۆتە بەڕ کەوا عێراق هۆکارێکی سەرەکی بەردەوامی ڕژێمی ئێرانە، هەرچی داهات و پارەی عێراقە لە بۆ ئێران دەڕوا. ئێستا بەو بیانووە دەیەوێ ئەو دەستە ببڕێ، ئەوە یەک. دوو، خەریکە قەناعەتێک لای ئیدارەی ئەمریکی دروست دەبێ کەوا ئیتر سەردەمی شیعەکان لە عێراق کۆتایی پێ بێ، ڕەنگە دەسەڵات تەسلیمی سوننە بکەن. یانی ئەو قسە لە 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 ناو. ئەمریکا هەیە و حکوومەتی ئەمریک و کاربەدەستانی ئەمریکی قسەی لەسەر دەکەن. ئەوە ترسێکی گەورەی لای شیعە دروست کرد کە ئێستا لە دەسەڵاتی عێراق زۆرینەن، نەک هەر زۆرینەن بەڵکو حوکمی عێراق بە تەواوی لە دەستەوانە لە چوارچێوەی هەماهەنگی کەوا چەند کەسێکن بەیەکەوە ئیدارەی عێراق دەکەن کە نوری مالیکی، هادی عامریە، همام حمودیە، عەمار حەکیمە، محەمەد شیاع سودانی، قەیس خەزعەلی و چەند کەسێکی تر. ئێستا عەلی زەیدیش هاتۆتە ناوی بە حوکمی ئەوەی ئەو نوێنەری ئیتارە لە بۆ ئەوەی ببێ بە سەرۆکی وەزیران و فعلەن بوو و نوێنەری خودی نوری مالیکیشە. ئەو ترسە وای کردووە تەبەن بیانووی ئەمریکا دوو شتە لە عێراق، یەکەم بوونی گەندەڵێکی یەجگار زۆر، دووەم بوونی دەستی ئێران یان بوونی بەرژەوەندیەکانی ئێران لە عێراق بە خەستی. ئەوە ترسێکی لای من وا تێدەگەم لای شیعە و لای ئیتار دروست کرد بۆ ئەوەی هەنگاوێک بگرنە بەر تاوەکو ئەمریکا دەسەڵاتیان یەکەم لێ نەسەنێت دووەم شەقامی شیعی کە ئێستا زۆر بێزارە لێیان جەنابت دەزانی لە هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەران کە مانگی یازدەی 2025 کرا لە هەندێک لە شارەکانی شیعە نشین کە سەتا سەد شیعەی لێیە بەشداری ڕێژەی بەشداربوو دەگەیشتە یازدە و دوازدە و ئینجا هەمیشە شەقامی شیعە هاواری لێڕساوە بەدەست کەمی خزمەتگوزاری بەدەست خراپی حکوومەت بەدەست بوونی بەرتیل بوونی گەندەڵیەکی یەجگار زۆر کە حکوومەت کە عێراق بە تەواوی غەرق بووە من پێم وایە ئەوە وای کرد کەوا شیعەکان ئەو هەنگاوە بنێن لە ڕێی عەلی زەیدی کەوا گەنجێکە هێناویانەتە پێش خۆی کە حکوومەتی عێراقی ڕووخان ڕەنگە تەمەنی شەش حەوت ساڵی بی وابزانم وال 87 شتەکی وایە یانی لە ئەوەندە گەورە نییە گەنجێکە هێناویان وەنیە خۆی بازرگانە خۆی گرێبەستی خۆراکی مواد غذایی هی وەزارەتی بازرگانی عێراقی ئەوەی کە ئێمە پێی دەڵێن بایعی ئەو دەیکا خاوەنی دەیان کۆمپانیایە خاوەنی کەناڵی ئاسمانیە یعنی خۆی ئەگەر بێی لێی بپێچێ و لێی پرسێ و خودی خۆی دەکەوێتە ژێر پرسیار ئەو هەموو مڵک و سامانەی ئەو گەنجە لە ماوەی ئەو چەند ساڵە لە کوێ بوو ئەوەیان هێنا و ئەوە بەکاردەهێنن بۆ ئەوەی بەشێک لە ڕق و تووڕەیی ئەمریکا کەم بکەنەوە بەرامبەر بە دەسەڵاتی شیعە لە عێراق. ئەوە خاڵێک. خاڵێکی دی لە کوێوە دەستیان پێکردە جەنابت دەبینی زۆربەی زۆری ئەوانەی گیراینە سوننەن. یانی لە پێکهاتەی سوننە ڕێژەکی یەجگار کەم شیعەی تێدایە کە من وا تێدەگەم تەنها لە بۆ دەرمان دایان ناون چکە خەریک بوو ئەو هاوارە لە شەقامی عێراقی دروست بی کە بۆچی بەس سوننە ئایە بەس سوننە گەندەڵە یان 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 خەڵکی تری شیعەش گەندەڵە لەبەرئەوە من وا تێدەگەم تەسفیەی بەشەکی ڕەنگە تەسفیەی نوخبەی سوننە بی بە تایبەتی ئەوانەی کە گەندەڵن کە پارەکی زۆریان کۆکردیتەوە کە لەسەر سەروەت و سامانی عێراقی زۆر دەوڵەمەند بوون یانی پەلوپۆخستنی کەوادری سوندە بەشێکە لەو هەنگاوەی کەوا ئەمریکا ئەوە خاڵک خاڵێکی دیش کە زۆر گرنگە یانی بەلامەوە ئەوەیە من بۆیە وەکو جەنابت گۆتت تۆ دەڵێی شۆیەک بی ڕەنگە شۆیەک بی هەموو ئەوانەی کە بەشەکن لە گەندەڵی عێراق هەموو ئەوانەی لە دوای 2003 وە زۆر بە خەستی زۆر بە خستی دەستیان بۆ مڵک و سامانی عێراق بردی ئەوانە یەکەم کەس بوون کە پیرۆزبایان لە عەلی زەیدی کرد و ئەوانن کە ئێستا ئیدارەی عێراق دەکەن و ئیدارەی عەلی زەیدیش دەکەن لەبەر ئەوە بەڕاستی من زۆر گەشبین نیم کاک ڕەنگۆ. مامۆستا یانی ڕادەی گەندەڵیەکە چۆنە لە عێراق یانی ئێوە لە لە بەغدا بوون چوار ساڵ یانی پەرلەمانتار بوون ڕادەی گەندەڵیەکە چۆنە بنەمایەک هەیە دەڵێن بۆ بەرپرسانی عێراقی ئەم بنەمایە ڕاستە دەڵێ هەموو بەرپرسێکی عێراقی گەندەڵە تا ئەو کاتەی کە پاکێتیەکەی دەسەلمێ یانی گەندەڵێکە بە ڕادەیەک هەر کەسێک بەرپرسیارەتی وەرەگرێ ناتوانێ خۆی لە بەردەم ئەو هەموو پارە و ڕێگە پێچ و پەنایانەی گەندەڵیدا ڕابگرێ. خۆی یانی من ئەحساییەکی دەقیقم پێ نییە کەوا یەکەم وڵات لە گەندەڵی کێیە لە جیهان بەڵام بە بە خەیاڵی خۆم بە حوکمی ئەوەی لە بەغدا بووم و چەند ساڵ لەوێ ئیشم کرد من وا تێدەگەم عێراق یە پێشەوەی پێشەوەی یەکەمین وڵات بێ لە گەندەڵی زۆر زۆر بەکەمی بەرپرسێک دەبینیەوە بە تایبەتی بەرپرسی دەزگا تەنفیزیەکان دەڵێم هی حکوومەت یانی هی حکوومەت دەڵێم یەعنی نایبینیەوە تاقە تاقە مەگەر یەکێک هەبووبێ بە پاکی لێی دەرچووبێ دەنا ئیغرائاتەکان ئەوەندە زۆرن پارەکە ئەوەندە زۆرە گەندەڵیەکە ئەوەندە زۆرە سەرت سوڕ دەمینێ لە ڕێژەی ئەو پارەیە من چوار ساڵ لە بەغدا بووم لە 2010 هەتا 2014 هەموو ساڵێک ڕێژەی بودجەی عێراقی لە 120 هەتا 140 ملیار دۆلار کەمتر نەبوو کە ڕەنگە نیوەی وڵاتانی عەرەبی ڕۆژهەڵاتی ناوەڕاست نیوەیان یا سێ بەشیان ئەگەر هەمویان کۆکەیەوە بەیەک ئەو نیوەی ئەو موازەنەیان نەبێ لە ساڵێکدا بەڵام ئەو پارە هەمووی بە هەدەر دەچوو من چەند نمونەیەکت بدەمێ پەرلەمانتارێک هەبوو ناوی حوسێن الئەسەدی بوو. نوێنەری خەڵکی بەسڕە بوو. ڕۆژەک هات ڕاپۆرتەکی پێشکەشی سەرۆکایەتی پەرلەمان کرد گۆتی لە بۆ شاری بەسڕە بە ڕێژەی 12 ملیار محەویلەی کارەبا کڕایە. 12 ملیار لە کۆریای جنوبی کڕایە هاتیە لە مینائی بەسڕە پەڕیتەوە ئێستا لە سەحرای بەسڕە فڕێدایە هەمووی ژەنگی هەرینایە چونکە ئەو محەویلانە نە بە کەلکی کارەبای عێراق دێن وە وە نە کە هاتیشە بیریان لێکردیتەوە کە بەکاری بێنن تەنها شتەکە وەرگیرایە و پارەکە درایە و خورایە ڕەنگ تەبعەن نوسرایە 14 ملیار ڕەنگە هەمووی بە دوو ملیار کڕابی وەنیە خاڵەکی دی شتەک هەبوو ئەوەی کەوا جەنابت ئەگەر دیتبت لە خاڵی پشکنین جیازەک بوو بەدەستی پۆلیسەکی بوو سارەی پێ دەپشکنی بزانی تەقینەوەی تێدا یان نا جیازەکی بچکۆلانە بوو باشە عێراق بایی یانی نازانم پارەشی زۆر خەیالی ئەو جیهازەی کڕی لە یەک لە وڵاتەکانی دنیا نازانم کامە وڵات بوو کڕی دوایی کە هات ئەو جیهازە خۆی بە هەشت دۆلاریە هەر جیهازی نووسرابوو لەسەر 120 دۆلاری 120 وەرەقە عەفوەن یعنی دەفتەرەک و 20 وەرەقە و ئەو جیهازە ئەسڵەن هی متفجیرات نەبوو هی دۆزینەوەی تۆپ بوو گەمەک هەیە ئەوی بە لە ساحەی دەیکەن گەمەی دەوڵەمەندەکانی پێ دەڵێن چی پێ دەرێن سیکواشە نازانم چیە گۆچانێکیان پێ لە تۆپەکەی دەدەن ئەوەی لە ناو حەدیقە لە ناو فریز دەیکەن ئەسڵەن ئەگەر ئەو تۆپە گۆڵف گۆڵف بەرێ دەست خۆش ئەو جیهازە هی دۆزینەوەی تۆپی گۆڵف بوو ئەگەر هات و لە یارییەکان بزر بوو یانی ئەوە نمونەکی زۆر سادە و زۆر بەسیتە ئنجا هەموو ساڵێ هەموو ساڵێ ڕێژەی یانی تا ئێستا ڕێژەی تەرخانکردنی پارە لە بۆ کارەبای عێراق 100 ملیار دۆلار بووە. یای مامۆستا ئامێری یاری گۆڵفیان هێنابوو بۆی مین هەڵگرێتەوە؟ بەڵێ بەڵێ ئەوە بە حساب هاتبوو بۆ ئەوەی نا تەقینەوەی ناو سارەی کەشف بکا لە دەورەی سارە دەسوڕا پۆلیسەکە ئەگەر تەقینەوەی تێدابی انفجاریاتی تێدابیتن کەشفی دەکرد بەس ئەوە هی تۆپی گۆڵف بووە ئەوە نمونەشی زۆر سادەیە ینی نمونەشی زۆر ئینجا وەکو گوتم 100 ملیار دلار لە بۆ کارەبا تەخسیس کرایە ئەوە کارەبای عێراقە کە ئێستا دەیبینی چۆنە و وەزعی چیە و دینارێک ئەسڵەن لە کارەباس یانی گەندەڵیەکە ئەوەندە زۆرە ئەوەندە بێشومارە یانی ئەگەر بێت و ئەگەر بێت و بەڕاستی بگەڕێی بەدوای گەندەڵی بەدوای گەندەڵکاران هیچ کەسەک لە عێراق دەرباز نابی من هەمیشە وتومە هەمیشە وتومە کەس بە موچە دەوڵەمەند نابی نە پەرلەمانتار نە وەزیر نە وەکیل وەزیر من پەرلەمانتار بووم معاشەکەم دەوری دوازدە ملیۆن بوو بە موخەسەساتەوە. وەکیل وەزیرمان هەبوو معاشەکەیش چار ملیۆن و نیو بوو. ئێستا ئەو وەکیل وەزیرە خاوەنی دوو سێ ملیار دۆلارە. بە معاش ئەتوو دەوڵەمەند دەبی؟ دەوڵەمەند نابی بە معاش قەت. لەبەر ئەوە ئەوە یەک خاڵێکی دی لەبیرم کرد بیڵێم کاک ڕانکۆ عەلی زەیدی هێرشەکەی لە بۆ سەر پەرلەمان دەست پێکرد پەرلەمانتارانی گرت پەرلەمانتاران ئەڵقەی پێنجەم و شەشەمی گەندەڵین ئەوان گەندەڵکاری یەکەم نین، گەڵدەرکاری یەکەم سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانە، لە سەرۆکایەتی کۆمارە، لە سەرۆکایەتی دەزگای دادوەرییە، لە وەزارەتەکانە، وەکیل وەزیرەکانن، مدیر عامەکانن، ئەوانەن کە گەندەڵی یەکەم بەڕاستی پارە هەمووی لای ئەوانە بووە، بەڵام پەرلەمانتارەکان چۆن بوونە ئەڵقەی پێنجەم و شەشەم؟ مەسەلەن جەنابت پڕۆژەکی گەورەتە بۆ ویستوتە شەکر بینی لە ڕێ وەزارەتی بازرگانی لە بۆ مەوادی غیزائی نەگەیشتیە وەزیری هاتی بە من دەرێی بۆ نمونە وەکو پەرلەمانتار دەرێ وەرە بە وەزیری برێ ئەو ئیشەم ئەگەر لۆ بکا گرێبەستەکەی بداتە من مەسەلەن من سەتا ئەوەندەی دەدەمە تو دەستەکن وەزیری لەگەر وەزیری قسە دەکا پەرلەمانتار دەگاتە وەزیری یانی جاری بەرتیل وایە و وەزیرەکە ڕەشوە و نایکا دەڵاڵیە زیاتر. ڕەحمەت لە بابت ئەوانە دەڵال بووینە ئەڵقەی پێنجەم و شەشەمی پەرلەمانتاران تەنها دەڵال بووینە بەڵام سوودەکی زۆریان لێ بینیە تۆ سەفقەیەک بکەی بە پێنج ملیار دۆلار مەسەلەن ماوەی دوو ساڵ شەکری وەزارەتی بازرگانیت بدەنێ یا گرێبەستەکی نەفتیت بدەنێ گواستنەوەی نەفتت بدەنێ ئەوە دەبتە دەیەها ملیار دۆلار حەتمەن لەو سەفقەی پەرلەمانتاریش 100 ملیۆن 200 ملیۆن دۆلاری دەست دەکەوی ئەسلی کێشەکە لێرە خاڵێکی دیکە زۆر گرنگە لێدانی پەرلەمان من وا تێدەگەم لێدانی تاکە دەزگایەکە کە میللەت هەری دەبژێری، ناشرین کردنیتی کەوا وردە وردە بیانەوێ دەوڵەتی عێراقی بەرەو سیستەمی سەرۆکایەتی ببەن نەک پەرلەمانی. خودی نوری مالیکی لە ساڵی 2000 و تەقریبەن حەفت و هەشتەوە لەسەر ئەو لەسەر ئەو ژێیەی دەیخین لە 2010 و 11 زۆر بە خەستی هەوڵی دەدا حەلی پەرلەمان بکا پەرلەمان نەمینێ بیکاتە موئەسەساتەکی سەرۆکایەتی. ئەو لێدانەی پەرلەمان کە ئەو پەرلەمانتارانە فعلەن گەندەڵن کاکە ئەو پەرلەمانتارە هەمووی هی خۆیانن بەشەکی زۆریان سەر بە دەوڵەتی یاسا بوون دوایی چوون وەگەر محەمەد شیاع سودانی کەوتوون دوای لەگەر باشە مامۆستا لیستی دین پرسیارەکە ئینجا ئەوەیە هەندێک لەم سوننەکانیش وەکو پەرلەمانتارانەی کە شیعەکان. گیراون یانی تیاندا یانی بەڵێ. چوار خولە پەرلەمانتارە هەندێک لە گەندەڵەکانیش هەری ئێستە نییە هی پێشووترە ئێستە دەیانگرن. ئا ئا نا ئێستا عالیە نوسەیف لە دەورەی مە بووە ئەندام پەرلەمان لەسەر لیستی عێراقی لەگەر ئەیاد عەلاوی شەو ڕۆژ لەسەر نوری مالیکی دەیخین دوای نازانم لە شەو ڕۆژەک سەفقەکی کرد چوە ناو لیستەکەی نوری مالیکی نوری مالیکی دەوری نما وەگەر حەیدەر عەبادی کرد حەیدەر عەبادی دەوری نما فەترەک وەگەر کازمی کرد کازمی دەوری نما وەگەر سودانی کرد سودانی ئێستا دەوری نمایە و خەریکە وەگە زەیدی دەکەوی ئەو ڕۆژە دەیگۆ لە هەموو هەڵبژاردنەکان زەیدی زۆر دەعمی منی کردی زۆر یعنی ئەوانە لەسەر هەموو ژێیەک گەمەی دەکەن فی سەبیلی ئەوەی دەوڵەمەند بوونیان ئینجا سوننەکان کە چاویان بە شیعەکان کەد وایە دەبینن ئەوان هەر خەریکی دزین گوتیان باشە ئەمەش لۆ نەیکەین کوردەکانیش بە هەمان شێوە و ئەو لیستەی کە دەرێن 900 و قسوور کەسە یا هەزار کەسە بەشەکی زۆر وەزیر و وەکیل وەزیر و مدیر عامی کوردی تێدایە لەوانە کە نازانم دەگیرێن یان نا یانی ئەوەش پرسیارە کە ئایا هەرێمی کوردستان تەسلیمیان دەکا یان نا ئێستا ئیتاری تەنسیقی مالیکی و عەبادی و هومام حمودی و عەمار حەکیم و ئەوانە بۆ ئەوەی خۆیان لەو گەندەڵیە دەرباز کەن کە خۆیان بەرپرسی یەکەمی گەندەڵین لە عێراق چێیان کردە قۆچی قوربانی ئەو مجموعەی خوارێ کۆمەڵێک پەرلەمانتار و وەکیل وەزیر و ئەوانەیان کردە قۆچ قور بۆی خۆیان لێ بەنە دەرێ و گوایە ئەوانین بەڵام بەریتانیەکان نمونەشیان هەیە دەڵێ ئەگەر تۆ سەری مارت پان کردەوە کلکەکەی دەبێ بە گوریس وەکو پەتەک فڕێ دێ لەو ناو هیچ دەوری نامینێ تا سەری گەندەڵکارە گەورەکان پان نەکرێتەوە هەرچەندە هەندەک دەرێن تیۆرەکەیە دەرێ ئەگەر بتەوێ گەندەڵی لەناو بەی وردە وردە لە بچوکەکان دەست پێ بکە یەکسەر لە گەورەکان دەست دەست پێ مەکە چکە لەوانەیە شەقام بجوڵێ ئەوانەی کاکە ئێستا لە ئیتاری تەنسیقی هەموو چەکداریان هەیە هەموو میلیشیایان هەیە پارەی زۆریان هەیە زەلام کوژیان هەیە خەڵکیان هەیە ڕەنگە ئەگەر لەوانەوە دەست پێ بکە یعنی عێراق تووشی گرفتەشی یەزگار گەورە بی تووشی یعنی فەوزایەکی یەزگار گەورە بی دەکرێ بڵێن بۆیە لە گچکەکانیان دەست پێ کردیە بەڵام ئەوە وا نییە بەڵکو بۆیە لە هەندێک گچکەکان دەست پێ ئاماژەش کردیە هەن بۆ تا مامۆستا خۆیان هەندێک بپارێزن. ئاماژەش بۆن بۆ بەڵێ. هەم زەیدی خۆی وتوێتی ئەوانەی پارەکانیان لە پێشەوەی فەسحان کە نایەن بڵاوکەینەوە خۆیان پارەکان بێننەوە حەقمان نابێ بەسەریانەوە. ئەوە ئەوە خراپترین بڕیارە کە بەڵێ دایتی بەداخەوە. خراپترین بڕیارە دایتی بەڵام بەداخەوە لە ئەوە ژێر مەترسیدا دەرباز نییە؟ ئەوە ئەوە گوم ئەوە گومان دەکەوێتە سەر ئەوەش ئایا ئەو پارە دەستەوە ناو خەزێنەی حکوومەت یان نا گومان لەوەش دروست دەبی ئایا ئەو کە ئەگەر وابی کابرا دێ پارەکەی یعنی ئەتوو کابرایەک دزە گەندەڵە بەشەک لە مەحکەمە کردنی لە لێپرسینەوەی ئەوەیە دەبی پارەکەی بینیتەوە بەشەکەی دی دەبی عقوبەکەی بدرێ دەبی عقوبەکەی وەرگری عقوبە قانونیەکەی ئایا ئەوە ئەو هەموو پارەی پەیا کرد بەچی دزی لەکێی دزی وەرە بانگی بکەت بەڵام ئەمن سبەینێ پارەم دزیە لۆریەکی بینم پڕی دەفتەر دۆلار کەم برێم کاک زەیدی فەرموو کاکە ئەو هەر کەس لە ماری خۆی و گەردەنە مازاکەوەی شەکات یعنی ئەوە کەی محاسبە کردنی گەندەڵکارانە ئەوە کەی لێ پێچینەوە کە خراپترین بڕیاردابی ئەوەیە کە داتی ئەوڕۆ بەڕاستی ئەمن کە بینیم هەر شۆک بووم یەعنی چێ تو کابرای دز وەرە پارەکەی بین و ئەوە لە چێی دنیا ڕەنگە لە بەینی من و تو ڕوو بدا ئەمن پارەت دابیتە من بە قەرد دەفتەرەک دوو دەفتەرەک هەڕەشەم لێ بکەی دوای برێ کاکە بینە پارەکەم دەوەر کەس لە ماری خۆی بەڵام دەوڵەت حکوومەت کە قانونە کە یاسای هەیە کە دەستوری هەیە چۆن دەبی سەرۆک وەزیرانەوە قسەی بکە چۆن برێ ئەوەی پارەی بینیتەوە مە لێی خۆش دەبینێت کەس لە ماری خۆی ئەوە کەی حکوومەتداریە ئەوە کەی محاسبەکردنی گەندەڵکارانە باشە پێت وا نییە گەورەترین لە هەڵە کە کردیتی ئەوڕۆ ئەوەیە. مامۆستا پێت وا نییە یانی ڕێگەکەی ئەویش ئەوەندە ئاسان نییە مینڕێژ نییە خۆت دەزانی ئەم هەموو سەرە گەورەیە هەندێکیان دەوڵەتی قوڵن لە عێراقدا ئەوان عێراق هەڵدەسوڕێنن یانی لە ناچاریە دەڵێ لانیکەم با پارەکەت دەست کەوێتەوە دواتر دەکرێت لە زروف و زەمانی دیکەدا مامەڵەی یاساییان لەگەڵدا بکرێت یان نا ئەم بیانووەش هەر ناخوا. خۆی دەزانی چیە کاک ڕانکۆ عەلی زەیدی گەنجەکە هاتیە بە تاقی تەنێ نە کوتلەی هەیە نە هێزی هەیە نە پەرلەمانتاری هەیە نە حیزبی هەیە یعنی هیچی نییە کێ تەرشیحی کرد ئیتاری تەنسیقی و خودی نوری مالیکی گەندەڵیەکان لە کێوە دروست بووە لە 2003 وە لەو مەجموعەی کە ئێستا دەسەڵاتی عێراقیان بەدەستە یعنی ئەو مەجموعەی کە ئێستا ئەوە نوری مالیکە تۆ بینە عەمار حەکیم لایەکی جادریەی داگیر کردیە کاکە ئەوە لە کێ بوو ئەوە مولک و سامانە لە کێینە کوڕەکەی نوری مالیکی یعنی باس دەکەن خاوەنی ملیارەها دۆلارە برادەرە گۆتی لە 2012 چوومە بەریتانیا وەفدی پەرلەمانی بوون لە فندقێک دابەزین فندقەکە بە ناوی خێزانی حەیدەر عەبادی بوو بە 500 ملیۆن دۆلار کڕی بووی باشە هەموو پارەیان لە کوێ بوو ئەوانە نان نەبوو بخۆن جەنابت بە بیری دێ لە ئێران و لە سووریا و لە وڵاتان کە بوون هاتنەوە ئەسڵەن یانی خودی نوری مالیکی خۆی باس دەکات دەرێ من لە هەولێرێ بووم کە سەدام ڕوخا. نێچیرڤان بارزانی سەیارەکی لۆ گرتم نازانم دەفتەرێکی دامێ گۆتی بڕۆ بەغدایێ بە تەکسەکی چوومەوە بەغدایێ هیچیان نەبووە ئێستا خاوەنی هەموو ملیارها دۆلارن لەبەر ئەوە ئەوان زەیدیان تەرشیح کردیە و ئەوانیش یانی باشە. دڵنیا بە بە قسەی ئەوان زەیدی ئەو مامۆستا. هەنگاوەی نایە بۆ ئەوەی خۆیان لەو کێشەی لەو لەو عقوبانەی کە ئەمریکا دانیا بەرامبەریان دەرباز بکەن. باشە مامۆستا یانی قسەیەکیش بکەین لەسەر هەرێمی کوردستان یانی مەسەلەن زۆر جار دەوترا بەشێک لە پەرلەمانتارەکانی پێشوو و ئەوانەی ئێستاش دیانە دەبێ هەرێمی کوردستان چاو لە عێراق بکە لە زۆر ڕوەوە لێپرسینەوە هەیە محاسبە هەیە لەوێ موچە هەیە نەزم ینی زۆر جار ئەوە دەرکەوت دەو عێراقی کە دەیان و دەبێت چاوی لێ بکرێ بۆ نمونە هەر ئەو سەتەیفە من میوانە بۆ لە بەرنامەکەم بەشداری کردووە و توێتی سەتەیف زۆر ئیدارییە ئەو و هەندێک لەوانی دیکەش کەچی ئەوە دەرەکەوێ هیچیان پاشەڵیان پاک نییە کە ئێمە چاویان لێ بکەین. خۆی دەزانی چۆنە یانی تۆ ئەگەر بتەوێ هەرێمی کوردستانیش بێتە ناو ئاو هاوکێشەی مەقسەدت ئەوەیە ئایا کەسەکانی خۆی تەسلیم دەکا ئەوانەی کە ناویان لەو نا لیستە هەیە و مامۆستا گەندەڵن مەبەستم مەبەستت لەوەیە ئەوەیە؟ یعنی ئەم ئا. ڕوئیایە لە چیەوە سەرچاوەی گرت وایە ئێمە ئەوانمان نەدەناسی بەغدامان نەدەناسی عێراقیەکانمان نەدەناسی بەرپرسەکانیان وا بەشێک لە پەرلەمانتار و بەرپرسەکانی خۆمان دەیان و دەبێ هەرێمی کوردستانی چاو لەوان بکا لە حوکمڕانی و لەوەی لە موچە و لە ژیانی خەڵک و نازام لۆ ئەوە دەرکەوت بەقورعان ئەوە کاک پاشەڵی ئەوانە. کاک کاک ڕەنکۆ نا نا تاکە جیاوازیەک لە بەینی هەرێمی کوردستان و بەغدا کە هەبی ئەوەیە بەغدا بەس لە کاتی خۆی موچەی مۆزەفەکان دەدا هەر ئەوەندەیە بەڵام لە ڕووی خزمەتگوزاری لە ڕووی گەندەڵی لە ڕووی ئەوەی هیچیان لە هیچیان باشتر نین هەرێمی کوردستانیش زۆر لە بەغدا خراپترە جەنابت دەبینی بەرپرسەکانی خۆمان خۆ کە هاتنەوە لە شاخ چیان هەبوو کاکە ڕەنگە هەندێکیان هەندێکیان قەرداری گوندەکان بن ئەوانەی کە لێی بووینە و لەوانەیە وەکو دوونێ وابزانم وەکو ئەبوبەکر هەڵدنی بوو گوتی هەندێکیان قەرداری پارەی پاکەت و شقاتەی دوکانی گوندەکانیشن ئێستا هەموان خاوەنی ملیارەها دۆلارن خاوەنی بزنسی یەجگار گەورەن سەروەت و سامانی ئەو وڵاتە هەمووی کەوتوتە ژێر دەستی ئەوان یعنی هیچ جیاوازیەک نییە یعنی لە بینی بەغدا و بالعکس بەغدا لەبەر چ لە هەرێمی کوردستان گەندەڵترە یان پاشەڵی خراپترە لەبەر ئەوەیە کە داهاتی زیاترە، کە پارەی زیاترە، کە ئیمکانیاتی زیاترە، کە سنووری فراوانترە، کە دەوڵەتەکە هەموو سەروەت و سامانێکی هەیە، یانی ئەو نەوتەی لە عێراق هەیە، ئەو پارەی لە عێراق هەیە، تۆ ببینە یانی ساڵانە بودجە هیچ ساڵێکی لە 100 ملیار 150 ملیار دۆلار کەمتر نەبووە. هەرێم سێ شاری بچووکە یا چار شاری بچووکە بەقەدەر ئیمکانیەتەی خۆی گەندەڵە. بە قەدەر ئیمکانیەتەی کە هەیتی گەندەڵە بەڵام هەمیشە من وتومە ینی بەغدا لە هەرێم باشتر نییە کە یەکێک بڵێ وەڵی ئەوان لەمە باشترن من هەتا ئەو حەملەش کە ئێستا هەیە ینی بە شتەکی ڕووکەش دەبینم تەنها بۆ ڕازیکردنی ئەمریکیەکانە دوایەوە کۆتایی پێدێ. باشە مامۆستا دوا پرسیارم لەسەر حوکمڕانییە لە هەرێمی کوردستان حکومەتی هەرێمی کوردستانەوە یان ئێستا ئیتر حکومەتێکی ماوە بەسەرچووە کات بەڕێکەرە کار بەڕێکەرە هەر کاتەکەشی بەڕێ کردووە کرێ بڵین کات بەڕێکەر و کار بەڕێکەر و هەمووی بۆ دەبێ پەرلەمانەکەمان ئەوە دوو ساڵە ینی خوار پێوەست بۆی زەیدیەوە دوێنێ ینی شتێکم بەرچاو کەوتبوو بەڕێزێک نووسیبی دەڵێ گەندەڵێر ئەوە نییە تۆ پارەی مۆڵێ خەوتبێ ئەوەشە کە تۆ لە پەرلەمان دەوام نەکەی و مووچە وەربگری و هیچ دەوامێکیش نەکەی و هیچ بەرپرسیارەتێکشی لەسەر شان نەبێ. ڕاستە ئەوەش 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 بەشەکە لە گەندەڵی بەڵام کێ سەبەبی ڕئیسی ئەو گەندەڵیە کە وای کردێ پەرلەمان دابخرێ جەنابت دەزانی یانی هەردوو حیزبی سەرەکی پێک نایەن یەکێتی و پارتی ناگەنە ئەنجام ئەگەر ئەوان رێکەون و بگەنە ئەنجام ئەوەش کۆتای بەڵام لە هەمووی سەیرتر کاک ڕانکۆ تازە پێش ئەوەی لەگە جەنابت قسەی بکەم هەواڵێکم بینی دەرێ یان ئەوڕۆ یان سبەی انی کوردستان دەست پێ دەکا نازانم ئەو هەواڵەت بینی یان نا. ببورە چی کوردستان؟ سبەینێ سبەینێ پشووی دوو مانگەی پەرلەمانی کوردستان دەست پێ دەکا. تا سیوێکی ئاب پشووە برادەرێک نووسی مامۆستا تا سیوێکی ئاب پشووە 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 ئا پشووی پشووە خەتەرە یعنی وەکو ئەوە وایە کابراک لە خەوێ هەستی برێ وەڵی بابڕەکی دیش بنوومەوە وەنیە وەکو ئەوە وایە خۆی نە دەوامی کردیە نە فەقیری پەرلەمان نە نە پرۆژە یاسایەکی ئەوە کرد هەر کەر کۆ نەبووینەوە یەک جار کۆ بنەوە سوندەکە خرا و تەواو پەرلەمان پەکی خرایە ئێستا دەسەڵاتی دادوەریش وابزانام سبەی دووزبەی کۆتایی پێدێ ئەویش کۆتە یانی ئەو موئەسەسەکی دی گەورە کە موئەسەسەی دادوەریە قەزاییە ئەویش کۆتایی پێدێ دوونی حاکم شێخ لەتیف باسی کرد لەو یەک دوو ڕۆژە. یانی بەداخەوە یانی حکوومەت کار بەڕێکەرە پەرلەمان پەکی کەتێ دەسەڵاتی دادوەری پەکی دەکەوی موچە نییە وەزع خراپە وەزعی کارەبا ئێستا دەبینی چۆنە بەو هاوینێ خەڵک وەنیە یعنی کۆ نابنەوە کێشەکان ئەوەندە گەورەیە ئەوەندە گەورەیە ئەمە لە نەوەتویەک کە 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 ڕاپەڕین کرا و یەکەم حکوومەت دروست کرا دەیانگۆ کاکە کورە وەزعەکە سەبر گرن لە هێلکەی دەڵەمە دەچی ئێوە 33 سارە ئێستاش هەر دەڵەمەیە یعنی هەر یەک دەرزی پیاقی هیچ تەواو وێران دەبی یعنی ئینسان نازانی دڵی بە چ خۆش بی لە وڵاتەی خوای گەورە فرسەتەکی هینا ڕزگارت بوو لە دیکتاتۆریەت وەڵڵایی ئەگەر یەکێتی و پارتی ڕێککەون یەک تۆز لەگەر ئەو میللەتەی باش بن بە قورعان کاک ڕەنکو لە میللەتی کورد باشتر نییە میللەتێکی فەقیر بێدەنگ بێ کێشە یانی بەس موچەکەی بدێ کەمە خزمەت گوزاری بدێ کارەبا و ئاوەکەی لەبۆ باش بکە وەڵی هیچی ناوێ هیچی ناوێ بەس چ بکەن کە گیریان خواردێ بەدەست ئەو وەزعەی ئەو میللەتە بەداخەوە. سپاس ئەکەم زۆر بەڕێز مامۆستا ئوسامە جەمیل پەرلەمانتاری پێشووی عێراق سپاس بۆ بەشداریکردنت لەگەڵمان زۆر سپاس. سپاس بۆ ئێوەش.